هەڵپەڕکێش باندی ئەلان دێنەسا هەڵپەڕکێکی کە تایبەتی شاری کرندە، ئەویش سێجاری کرندی. بیستوومانە نێوەکەی سێجاری کرندیمان زۆر بیستووە لە ناوچە جیاجیەکانی کوردەواریدا، مەخسوسەن ناوچە کرماشاندا ئەسڵا مەعروفە و دەیناسە هەمی بە سێجاری کرندی. ئەم هەڵپەڕکێ وەک هەڵپەڕکە لە ناوچەی ئیلامدایە، ئاینی ئەوە ڕیتمی مۆسیقای 6-8 پێدانانەکەی 5P-ە، یعنی 5P ئەسڵی هەیە، دوای ئەلەم 5P تکرار دەبێتەوە. بەڵام ئێرە چونکە کرندە دایکی ئەوە هەڵپەڕکێیە، ئەم شارە بۆتە ئەوە کە ئەم هەڵپەڕکێیە هاتووەتە لەم شارەوە، هاتووەتە دەرێ حەرەکەتی پێیان 5P-ە، 6P-ە، 9P-ە، هەرچەندە پێیان خۆش بێ گۆڕانکاری سەیسەریان تدا کردووە. جا دەیبینن دەزان بەڕاستی یەکێ لە جوانترین هەڵپەڕکێکانی کوردیە سەرجاری کرندی. دیاوە بۆتان بڵێم شتێکی کە مەسەلەن جاری وایە پێکانیان دەڕۆن، ئەوەڵ پێیەکی سادە دادەنێن، پێیەک هەڵدەستێننەوە، سێ پێی سادەکە کە دەڕۆن، دوایە پێک هەڵدەستێننەوە، دوایە دیزانکە پێک هەڵدەستێننەوە، دوایە یا پێکانیان قەیچی دەکەن بەسەر ئازا دەکوتن. مەسەلەن چەند جار لەسەر پشتەریەن پێ ڕاست و چەپەکەیان قەیچی دەکەن، لەسەر ئازا پێ دەکوتن. جاری وایە دەپەڕنە سەر هەوا، دەپەڕنە سەر لە عەرز جیا دەبنەوە، یعنی بەڕاستی هەڵدەپەڕن. ئەمە ئیدی هەڵپەڕینی کوردی، یعنی بەڕاستی هەڵپەڕکێیە ئەمە. دوایە شتێکی کە تدا بێت ئەوەیە کە نێوی ئەم سێ جارە، شاید لە بەخاطری ئەوە کە سێ جار پێ دادەنن تا دوایە حەرەکەتێک دەکەن، نێویان ناوە سێ جار. ئەمە بۆچوونی ئێمە، بۆچوونی گروپی تاحقیقی شایییە لە جێگەیەک نەنووسراوە بەڵگەینی ئەم قسانە قسەی ئێمەیە. بارحەڵ دەڵێن شایە لە بەخاتری ئەوە کە سێ پێ هەڵدەگرن تا حەرەکەتێک ئەنجام دەدەن و دەڕۆنە پێشێ، ئەمە نێویان ناوە سێ جار، یعنی سێ جار پێ دابنێن تا حەرەکەتێک کە بکەن. ئاهەنگێکی کە بۆ ئەمە بڵێن کوتمان ڕیتی مۆسیقاکەی 6-8 وەکو هەر هەڵپەڕکە، وەکو سێ جارەکانی ناوچەی ئیلام یا هەڵپەڕکەی ناوچەی ئیلام، ئاهەنگێکی کە بۆ ئیستفادە دەکرێت لەوێ دەمانکو مەسەلەن لەو سەرۆدەنگی سازدە هەڵاڵە و زەمزەمە دەتوانین ئاهەنگێک دابنێ وەکو بۆ هەڵپەڕکە. بۆ ئەم سێ جاری کرندیشدا ئاهەنگێکی زۆر تایبەت هەر هەڵپ ئاهەنگەکەی نیشاری کرندە لە شاری کرندە واتوتە دەرێ، ئەویش ئاهەنگێکی زۆر معروفە کە هەمووی کوردێک بیستوێتی، گوڵوەنە و شەیبا خانمی، شەو چرای دیوە خانمی، ئەوەش ئاهەنگی سێجاری کرندیە. جا بڕین ئەلان سێجاری کرندی بینی دێنەوە بۆلاتی.